لەم وانەدا باسی ئەوەکەین کە چۆن ئێمە بتوانین دوو وارێ بەڵداخڵکەین و پاشان دووبارێ بڵە دەرکەوێتەوە، بەڵام لێ گەڕێن یوزەر وارێ بەڵەکان داخڵکە نەک لە کاتی پرۆگرامینە. بۆ ئەمە بەستش کۆنسڵ دۆت ڕید لاین بەکاردێت بۆ ئەمە بەستش کە بهێڵین وارێ بەڵداخڵکرێ، واتە لە کاتی ڕەنکردنی بەرنامەکە وارێ بڵەکە داخڵکرێ ئەوە کۆنسڵ دۆت ڕید لاین بەکاردێنین. سری بەرنمەکەکەیندا یەکەم مەنووسم کۆنسڵ دۆت ڕایت لاین بەس تەنها بۆ ئەوەیە کە پیشانی بدات پیشانی یوزەری بدات کە بڵێ ناو داغڵکە، بۆ ناڵێم ئینتەر یور نیم لێرەدا ئەڵێ بە یوزەر ئەڵێ ناو داغڵکە، پاشان ئەڵێم سترینگ نیم یەکسانە بە کۆنسڵ دۆت ڕید لاین، واتە ئەهێڵێت یوزەر خۆی شتێک داخڵکات و ئەو شتێک کە داخڵ ئەکرێ کە ئینتەرمان کرد لە ناو نەیمەکەدا هەڵدەگیرێ. و ئێستا ئەڵێم با ئەو نەیمەمان پیشام داتەواتە ئەو شتێک کە داخڵ کراوە دووبارە پیشان نامداتەوە، بۆ ئەمە بەستش دووبارە ئەڵێم کۆنسڵ دۆت ڕایت لاین نیم. ئێستا کاتێک ئەمە ڕانەکەین ئەنووسی ئینتەریۆر نیم و پاشان چاوەڕێەکان کە من ناوێک داخڵکەم بەم شێوازە ئینتەریۆر نیم و چاوەڕێەکان من ناوێک داخڵکەم بۆ نمونە وریام محەممەد داخڵەکەم کە ئینتەرەکەم دووبارە وریام محەممەدەکەم پیشانەداتەوە، کەواتە بەم شێوازە وای لێ ئەەکەم کە من بتوانم ناو داخڵکەم. و ئەگەر هاتوو ئەیج داخڵکەم واتە تەمەند داخڵکەم ئەگەر لێرەدا سەیریکەین لێرەدا سەیریکەین ئەگەر ئەیج داخڵکەین ئەو کاتە ئەڵێین کۆنسڵ دۆت ڕایت لاین ئینتەر ئەیج. ئێمە ئەزانین ئەیج ژمارەیە، واتە ژمارە واتە ئەبێ ئەم سترینگەی کە هەیە کۆنڤێرتیکەین بۆ ئینتیجەر، بۆیە لەم بابەتدا ئەڵێم سترینگ ئەیج سترینگ یەکسانە بە کۆنسڵ دۆت ڕید لاین و پاشان ئەڵێم چی؟ ئەڵێم ئینتیجەر ئەیج یەکسانە بە کۆنڤێرتی تو ئینتیجەر ئەیج سترینگ. بەم شێوازەڵێم کۆنڤێرتی ئەیج یەکسانە بە کۆنڤێرتی ئەیج سترینگ بۆچی؟ بۆ ئینتیجەر، چونکە ئەمە ئینتیجەرە لێدا لەسین بە کۆنڤێرتکردنی ئەم ئەیج سترینگی کە لەسەرەوە هەیە بۆ ئینتیجەر. و پاشان ئەتوانین بڵێن کۆنسڵ دۆت ڕایت لاین ئەیج کۆنسڵ دۆت ڕایت لاین ئەیج بۆ نمونە ئەیج پلس دە، واتە تەمەەن کۆی دەیەکەین بۆ ئەوی بزانین ئایا کردارە بیکارەکانی بەسەرا جێبەجێ ئەکرێت، چونکە ئێمە ناو ناتوانین پلاس دەی بکەین واتە لەگەڵ داکۆی بکەینەوە، چونکە ئەمە وشەیە خۆی ناتوانین لەگەڵ داکۆ بکەینەوە. بەڵام ئەیج سترینگ ئەیج سترینگ لێرا وشەیە ژمارەیەک داخڵەکەین و ژمارەکە پاشان ئەگۆڕین بۆ ئینتیجەر، چونکە لێرا کۆنڤێرت ماکرۆ بۆ ئینتیجەر و پاشان ئەم ئەیجە بەکار ئەهێنینەوە لە خوارەوە و پلاس دەی ئەەکەین واتە لەگەڵ داکۆی ئەەکەینەوە. ئێستا ئەگەر ئەمان هەیە ئینتەر یور نیم وریە بۆ نمونە دوانزە و دوانزەکەی لەگەڵ داکۆ کردەوە وریە محەممەد دەرچوو و پاشان بوو بە پسوود.